في وندي يك وصف دكريا بفطرة كخواي سری خلقي خسوة سري وخوشويسي كردوا لايان بواوي بجوانترين وتواطرين شواء در كون غمبري خوا فرمو صل صلى الله عليه وسلم بيان شت لفطرة ختنى كردنو برتاشينو نينو قرتاندنو حلق يشاني مو بن بالو بريني سميل جا يك يك لآكاركاني فطرة برتاشينة كبيا الاستحداد بو ناوو ناو نراوت ئاسن حەدید بەکار دەهێنن تایدا، ئەوویش شیفرەی تاشینە یان مووس، وە دەکرێت لا ببرێت بەبێ تاشین، وەکوو لادانی بەومات دانەی دروست کراون بۆ ئەومەبەستە، خەتەنەکردن واژ بە لە حقی پیاواندا و مستەحبە لە ڕۆژی حوتەمی لە دایکبوونیدا بکرێت، چونکە زووتر چاک دەبێتەوە وەبوو ئەوەی بە تەواوترین شێوە گەشە بکات ڕینیسمێل و ئیحفاکردنی، ئیحفا بریتە لە زیادە ڕەویکردن لە برڕینیدا. چونکە لەو کارەدا جوانکاری و پاکی تێداە و جاوازیکردن لەگەڵ بێ باوەڕانندا نین و قرتاندن یان بڕینی ئەویش ئەوەیە کە جوانی بکاتەوە و ئەو پیسیە زۆرەی لەژێریدایە لای بب نەتفول ئببت ئەوش بریتە لە لادانی ئەو موی کە لە بنبالدا دەردەچێت و سنەتە لای بدات بە هەڵکیێشان یان بەتاژین یان جگە لەو ڕێگایانە چونکە بەلادانی پاکی و نههشتنی بۆنی ناخۆشی تێدایە وە جگە لەم پێنج ئاکارە هێشتنەوە و بەردانەوەی ڕیش و سیواک و ئاوەەردانەلووت و ئاوەەردانەدەم و شوشتنی بەڕجمم ڕاجمیش بریتە لە ئەو گریانەی لەسەر پشتی پەنجەکانە زۆر جار پیسی تیادا کۆ دەبێتەوە هەروەها خۆپاکردنەوە پاش سەراوکردن. لە دایکی ماندارانەوە هاتووو و فەرموویەتی غمبەری خواسەڵلە الله و عليه سە لە فەرموویەتی دە ئاکار هەن لە فترەتەن برڕینی سمێڵ و هێشتنەوەی ڕیش و سیواک و ئاەردانە لوت و نین و قتاندن و شوشتنی گرری پەنجەکان و هەڵکێشانی موی بنباڵ و برتاشین و بەکارهێنانی ئاو بۆ خۆپککردنەوە لە پاش هەەرعاوکردن و ئاوردەردانە دەم.